بینەرانی کەناڵی مۆنێکی سڵاوتان هەبێت. سەرەتا پێمان خۆشە پیرۆزبایەتانی بکەین بە بۆنی دیسبوونی سویت کۆین لە ئێکسچێنجەکان کە ئێستا ئەتوانن لە سەتادەی دراوەکانتان بفرۆشن. لە سەتا نەوەتی هەڵ دەبێت بۆ دوو ساڵ، واتە دوای دوو ساڵەکە ئەوجا دەتوانین بفرۆشی. لە ئێستاداوە گرنگە باسی بکەین کە بە فەرمی دیسبوو دراوەکە نرخی خۆی هەیە لە پەمپ و دەمپی زۆر دەخات، چکە لە ئێستادا تازە دیسبوو ناجەگیریەکی زۆری پێوە دیارە. هەروکۆ بن لە 24 ساعتا ئەوە بەرزەوە بوو کە چەند ساعتێک شەلیس بۆ خۆی بەڵێ. ئەوەی کە پێویستە باسیکەن نێشتا ماینینگ بەردەوامە کە بۆ چەند ساڵی داهاتووش بەردەوام دەبێت. ئەوانی کە تا ئێستا نیانە باشتر وای دای بەزێنن، ئەوانشی کە دایان بەزاندووە بابەشداری گروپی فەرمیمان بکەن کە بە هاوکاری لەگەڵ ماڵپەڕی شایستە دروستمان کردووە بۆ ئەوەی گروپێکی بێز بنیاد بنێن و بتوانین بەیەکەوە قازانجێکی زۆر بکەین. ئەوەی کە گرنگە باسی بکەین سەرەتا بەشداری بوون لە گروپی سویت کۆین چەند سوودێکی گرنگی هەیە بۆ ئەندامان. هەموو شەقاوەکانی هەموو ئەندامان کۆ ئەکرێتەوە، لە بڕی ئەوە کۆین دەدرێ بە ئەندامان، واتە ئیسفادەی بۆ هەموو ئەندامان هەیە. بۆیە هەمووتان بەشداری بکەن و لینکی گروپش بڵاو بکەنەوە. لینکی گروپ تا ئەکید من کەناڵی تەلەگراممان دانراوە کە زۆربەی ئاگادارەکان لێ بڵاو دەکەینەوە. لێرە پێویستە بچە سەر لینکەکە. ئەگەر لای ئێوە نەچوە سەر لینکەکە، لینکەکە کۆپی دەکەین. لە ڕێگەیەکی لە براوسەرەکان دەتوانم سەری بۆ نە گوگل کڕوم، دەچیتە سەری بەشی سەرەوە، دەچیتە سەر لینکەکە. پاشان کلیک لە ئەکسێپت ئینڤایت دەکەیت و دەچێتە ناو بەرنامەی سویت کۆینەوە. هەروکو لەوێنەکان ئاماژەمان پێکردەوە سەرەتا کلیک لە ئەکسێپت ئینڤایت دەکەی، پاشان لە بەشی خوارەوە جۆین دەکەی. هەنگاوی سێم کە گرنگە هەمووان بەیەکەوە ئەنجامی بدەین کە بۆ من و بۆ تۆ بۆ هەموو ئەندامان سوودی دەبێت. لای خۆمانەوە لینکی کەناڵ بدەین بۆ هاوڕێیانمان و بۆ ئەوەی ئەوانش بەشداری بکەن و بێکەوە گروپ گەورەتر بکەین و بتوانین بێکەوە چاوەنجە گەورەکان بشکێنین و قازانجی زیاتر بکەین. خۆشبەختانە ئێمە لە تۆڕەکانمان بڵاومان کردوێتەوە کە گروپی فەرمیمان داناوە. تا ئێستا 34 ئەندامی چالاکمان هەیە و 133,000 شەقاو براوە لە ماوەی یەک ڕۆژدا. بۆیە داوا لە ئێوە دەکەین بەشداری گروپی و فەرمیمان بکەن و لینکیشی بڵاو بکەنەوە تاوەکو بێکەوە گەورەترین گروپ پێکبێنین. بۆ کەسانەشی سویت کۆینیان تا ئێستا دانەبەزاندووە، توانن سەردانی کەناڵی یوتیوبمان بکەن لە یوتیوب بنووسە مۆنی ئەیکەی، پاشان دەستە ناو کەناڵەکەمانەوە. لێرە هەروکۆ بینن لە بەشی ڤیدۆ دەتوانین بە دوای ڤیدۆ فێرکارەکاندا بگەڕێ کە هەروکۆ بین چەندین ڤیدۆ فێرکاریمان لەسەری داناوە. بۆیە بچن و سەری ڤیدۆ فێرکارەکان بکەن. ئەوانشی کە تا ئێستا والدتیان داناوە بە سەری ئەم ڤیدۆ فێرکارە بکەن کە باسی چۆنەتی دروستکردنی والدتمان کردووە. لە کۆتای ڤیدۆکە بیرتانە چی لایکی ڤیدۆکە بکەن و سەبسکرایبی کەناڵەکە بکەن. هەر پرسیارێک شتان هەبوو یان خودەر پێشنیازی ڕەخنەیە لە کۆمێنت ئاراستەمان بکەن.